دوای هەڵسەنگاندنی ساڵی دووەمی ئەنجومەنی چاودێری و لێپرسینەوە بۆ ئۆرگانەکان، بە پێویستمان زانی کە سەردانی ئۆرگانەکانی کۆمەڵی ئیسلامی بکەین، مەڵبەند و ئۆرگانەکانی تر، بە مەبەستی دەستخۆشی و پێزانین و سوپاس و سوپاسکردنیان لەو ئەرک و ماندووبوونەی کە لە 2 ساڵی ڕابردوو چێشتیانە، بۆ ئەوەی کە لەو هەڵسەنگاندنانەی کە ئێمە کردوومانە ناڕحەت بوونە و ماندووبوونە. ئێمە زۆر زۆر سوپاسیان ئەکەین و لە هەمان کات بە پێویستمان زانی کە لە نزیکەوە ئەو فۆرمانەی کە ئامادەمان کردوونە بۆ ئەوەی کارئاسانییەک بۆ کارەکانی ئێمە و بۆ ئەوانیش بکرێتن بۆ ساڵی داهاتووی هەڵسەنگاندن، بە پێویستمان زانی کە ئەو فۆرمانەیان بۆ ڕوون کەینەوە و پێشکەشیان بکەین بۆی ان شاء اللە بۆ سالی داهاتوو کارەکان ئاسانتر بێتن و باشتر بێتن. ئێمە لان خۆمانەوە زۆر زۆر سوپاسیان ئەکەین. بۆ ئەو مەبەستەش ئەمڕۆ هاتینە لای مەڵبەندی هەشتی سۆرانی کۆمەڵی ئیسلامی بۆ ئەوەی کە ئەو ڕەمزەی بە مەبەستی سوپاس و پێزانین و دەستخۆشکردنیان پێشکەشیان بکەین و زۆر زۆر سەرکەوتوو بن ان شاء اللە. ئمڕۆ وەک مەڵبەند پێشوازیمان کرد لە برایانمان لە ئەنجومەنی چاودێری لێپرسینەوە. وەکو مەڵبەندی هەشتی سۆرانی کۆمەڵی ئیسلامی خۆشحاڵ بووین کە لە خزمەتیاندا بووین. دیارە ئەم دانیشتنە لەوە هاتووە کە دوای هەڵسەنگاندنی ئۆرگانەکە لایەن ئەنجومەنی چاودێری لێپرسینەوە ئەمڕۆ لە نزیکەوە بڕگەکانی هەڵسەنگاندنمان تاوتوێ کرد. من سوپاسیان دەکەم، دەستیان خۆش بێت، ماندیبوونی زۆریان کێشاوە و خۆشحاڵیش بووم بە پێدانی ئەو ڕێزلێنانە بە مەڵبەند کە پلەی دووین بەدەستێنەوە. من سوپاسیان ئەەکەم و خوای گەورە مۆفەقیان بکات و دڵسۆزیان زیاتر بکات. دیارە ئیشیان ئیشێکی زۆر بەڕاستی مەعنیە، ئیشێکی گرینگە.